وڵاتیەکە لە ناوەکەی دڵنیابێت بۆ ئەوەی بەشداریکردن لە پرۆسی هەڵبژاردن زامن بکەن و کەموکوڕیەکانی ساڵانی رابردوو دووبارە نەبنەوە. هاوڵاتیانی قەزای داخوخ بۆ دڵنیابوون لە ناوەکانیان سەردانی بنکەکانی نوێکردنەوەی تۆمارکردنی دەنگدان لە سنووری قەزاکە دەکەن. ئەمەش بە مەبەستی خۆ ئامادەکردن بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران. سەرۆکی ئەنجومەنی قەزای داخوق وەک هاوڵاتیەک لە یەکێک لە بنکەکان ئامادە بوو، داواشی لە هەموو هاوڵاتیانی سنوورەکە کرد سەردانی بنکەکان بکەن بۆ دڵنیابوون لە ناوەکانیان. سەردانی بنکەی تۆمارمان کردووە لە قەزای داخوق کە چوار بنکەی لێیە. من وەکو هاوڵاتیەکە ئەمڕۆ سەردانم کردووە و دیارە ناوی باوکم بە هەڵە هاتووەتەوە، هاتوومە چاکێکەمەوە. بۆیە لێرەوە من داواکارم لە سەرجەم دانیشتوانی قەزای داخوق کە سەردانی بنکەی تۆمار بکەن بۆ ئەوەی کە دڵنیابن لە ناوەکانیان کە هاتووەتەوە کێشە و گیرگرفتی تیانە، بۆ ئەوەی لە ڕۆژی دەنگدانە بەڕاستی تووشی کێشە و گیرگرفتی نەهاتنەوەی ناو یان کێشەی ناو یان هەڵەی ناو نەبنەوە. بۆیە سوپاسی سەرجەم ئەو کەسانە ئەکەم، ئەو خێزانانە ئەکەم کە بەدواداچوونەکەن بۆ ناوەکانیان و سەردانی بنکەی تۆمار مارەکەن لە قەزای داخوق. هاتوون بۆ سەردانی بنکەی تۆمارکردنی دەنگدەران لە قەزای داخوق بۆی تاکید بم دەگەڕانەوەی داواکەم یاخونە، بۆی لە ئێستەوە چارەسەری بۆ بکەین و چاکی بکەینەوە. وەلە عین کاتیشە داواکارم لە هەموو هاوڵاتیانی قەزای داخوق دەوروبەری سەردانی ئەم بنکە بکەن لە ئێستاوە، بۆی لە پاشە ڕۆژە هیچ کێشەیەکیان نەبێ لە کاتی دەنگدانە. منوکو هاوڵاتیە گاتوومە بۆ بنکەی داخوق بۆ دەنگدان. سێ ناوەکانی خۆمان بزان، ناوەکانمان هەیە، ئەوەی ناوی لێرە نەوێ مافی ئەفەوتیە. داواکارمە خەلک هەمووی مراجعە بکەن بێن بۆ دەنگدان، بۆ ئەیرانە بزان ناویان مەوجودە یان مەوجود نییە. هاوڵاتیانیش ئەو کارە بە گرنگ ئەزانن و پێشیان وایە دەبێت هەموو کەسێک سەردانی ناوەندەکانی تۆمارکردنی دەنگدان بکات تاکو لە مافی دەنگدان بێبەش نەبێت. وا هاتوومە ئەوە جنسیەکانمە، داواکارم لە هەموو هاوڵاتیانی کەرکووک و دەوروبەری سەردانی بنکەکان بکەن بۆ ئەوەی تاکید بکەن بۆ ناوەکان خۆیان. بانە ڕۆژ کەس گلەیی نەکات ئەوەی سەردان نەکات و ئەی مافی نییە، و ئەمە شتێکی مەسیرییە بۆ ملەتی کورد. داواکارم لە هەموو هاوڵاتیەک سەردانی بنکەکە بکەن، زۆر دۆشێک و خرۆشەوە سەردانی بنکەکە بکەن، و داواکارم لە هەموو هاوڵاتیان قەت کەم تەرخەمی نەکەن لەم وەزعە. هاتمەوە بۆ بنکەی دەنگدان بۆ ئەوەی ناوی خۆم و سەرئەندامی خێزانەکانم هەمووی بزانم دەنگ ناوەکانی هاتەتەوە یان نا. تکامان هەیە لە هەموو خەڵکی بێت مراجعەی بنکەکە بکەن بۆ ئەوەی بزانن دەنگیان ناویان هاتەتەوە یان نا. نەکوم لە شوێنێتر دەرچێت و ناویان بفەوتیە. هاوڵاتیەکم هاتوومە بۆ ئەم مرکزە بزانم ناوەکەم هاتووە یا ناو خێزانەکەم بە هەڵە هاتووە. لەبەرەوە تاکید دەکەم حتا لەسەر ناوەکەم حتا 34 منیشی کە هاوڵاتیەکی عێراقیم گەرەکمە بەشداری بکەم لەم انتخاباتە بەسەرکەوتن، هەڵبژێرین بۆ ئەو کەسی کە تەمسیلمان نەکات لە پەرلەمان، بەڵکو حقوقەکانمان گشتی بگەڕێتەوە. بنکەکانی تۆمارکردنی دەنگدان تاکو ڕۆژی دەی 12 بە ڕووی هاوڵاتیان کراوەیە و لە سنووری قەزای داخوقش دوو بنکەی تۆمارکردنی دەنگدان هەیە، یەکێکیان لە سەنتەری قەزاکەیە و ئەوەکەی دیکەشیان لە ناحیەی غێدەی سەر بە قەزای داخوقە. محەممەد ئەلماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوق. ئەنجومەنی پارێزگای کەرکووک لە دانیشتنی ئاسایی خۆیدا داوای لە هاوڵاتیانی پارێزگاکە کرد سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن لە پێناو دڵنیابوونیان لە ناوەکانیان و بێبەشنەبوونیان لە بەشداری